ڕێکی شیرۆن سەفا وەڵامی ئەو ئێرشانە داتەوە کرێنە سەر باوکی و لاوتارەکان و سوێتی زۆرجار دۆستەکان مانگلەیەکەن لەوەی بۆچی وەڵامی ئەو چاوەشەکاریانە نادەینەوە واتایبەت بە دەرحەق بە باوکمان ڕەوانشاد نەوشیروان مستەفا زۆر بێویژدانانە لە خیابی خۆیدا هەندێک کەس قسەی لابارەوەکەن هەڵێ ئێمە ویژدانی خەڵک و مێژوومان کردووە بە دادوەر بە سەر باوکمانەوە لە نووسینێکدا نمانە و شیروان مستەفا ئەڵێ ئیتر هەر زوو ڕەوانشاد مایەتی پوچی هەموویانی دەرخست ئیشی وتی نەوانە خۆراکیان درۆ دراوە ناشمانەوێ هیچ مشەخۆرێک بخەینە ڕستەوە گەورەیان بکەین واتایبەت کەسانێک دوای مەرگیە و زاتی هەندێک مینگە مینگەکان باشتر بوو وەک نەوشیروان مستەفا فێر بن بە زیندووی ڕووبەڕووی قسە بکەن تا خەڵک لە وەرزان بازاڕیادا بە دووعانە قسەکانیان لێ بکڕێ بەڵام وا دیارە پێستی ڕوویان هێند قایمە شمشێری میسری نایبڕێ ئەوەشی باس کردووە هەندە جار قسەی شەکرێ قسەکان لە چیرۆکی مەلا و فەقێکە چێ کە فەقێکە بۆ یەکەم جار لە سەر مینبەر وتاریدا بوو دوای چوو بوو بۆ لای مام مەساکە وتبووی وتارەکەم چۆن بوو مەلاش لە وەڵامدا وتبووی کوڕم وڵای نازانم لە کێوە دەست پێ بکەم با ڕاستکردنەوە ئیمامی عومەر نەبوو ئیمامی عەلی بوو با دۆشکە تەقەی لێ نەکرا بە شمشێر شەهید کرا و شوێنەکەش دابان هەلاج نەبوو بەڵکو شاری کوفە با بڕوای نەوشیروان مستەفا ئەمە لە نازانی بێت یان بان قەست و مەستی هیچ لەوە ناگۆڕێ و ناتوانێ مێژوو چاوەشە بکە ئەو جۆرە کەسانەوە کفر وهان هەرگیز کاریتیان لێ هەڵناکەوێت چونکە کورد وتەنی کاریتە لە کفر هەڵناکەوێت جا ئەگەرچی بە بەژنی باڵای پیرە دەربەڕوودا هەڵزنێن بۆ نمونە لاو ڕۆژانەدا ڤیدیۆیەکیان بۆ ناردین کە ڕووداوێک دەگێڕنەوە منی کردو بە شاهید مادام ئێمەیان کردو بە شاهید ناچارە بین وەکو ئەو مەلایەت درۆکانیان سپی بکەینەوە و ڕاستیەکان بڵێ و توشێتی ئیتر ئەو سەردەمە بەسەر چوو لە هەرکێ و کونێکەوە بای بێت لەوێەوە شەن بکەن بەگەنە خێرمانی سوور ئێستا هەندێک لەوانە فێرکراون بافووی میدیا و ئەو لاوەملا دەیانەوێت خێرمان سوور بکەن بەڵام پێناچێت لە باراشی فراش هیچ کۆکەنەوە ئەگەر نا چیرۆکی مەست و پەراوێزکەوتووان ناگێڕانەوەکانیاندا خۆیان لێ دەبێت با پاڵەوان پرۆتاگۆنیست لە کوێی مێژووی ئێمەدا بینداون وڕێنە و مهاتەرەتەکانیان نابنا کۆڵەکەی هیچ سەقف و بینایەکی ڕاست و چەسپاو کە بەئاگا دێنەوە زانن تەنها گیان لە تەرویەکن نەک زیاد لەبەرەوە ئاساییە خێرا پەنا ببنەوە بەر سەرمێزی خاوەندرا و دەرونی بیماریان تیمار بکەن لە کۆتاییدا نووسیوێتی وادارین ئەمە نمونەیەک بێ هانمان نەدەن تا سەر قاپی ئەو کەسانە هەڵدەینەوە کە خۆیان لەبەربوونی خۆیان ناژی لە کۆتاییدا دەمێک بێژە سەشاعیر هەرمان حاجی قادری کۆی با قەسیدەی وا دیارە ڕەسم و قانونێکی دەوران دادەنێ وەسفی ئەم نەخۆش و خۆفرۆشانەی کردووە و بەرنەفرەتی مێژووی خستو هەر لەوێدا دەڵێ باغ و ڕاغی بولبول ئەدەی کاتە جێی زاغ و زەغەن گورگ و مام ڕێوی لەبێشە و لانی شێران دادەنێ